10 مندارم هەیە، یەک کوڕم هەیە، شەش کیژم هەیە، یەک کوڕم هەیە. چوومە دەرکەی مەحمەشیشی بەش ناتێ خۆم چی کوڕەکەیان لەم وەرنەگرت. چوومە مەکەم مدی نایەی کتابیشی لۆ کردم. چووم کتابیشی لۆ کردم، گوتی بە چاوم وەری دەگرین. مدیر نایە کتابی لۆ من کرد، ئاسایش کتابی لۆ من کرد، بەس ئەوان لە منیا وەرنەگرت. کوڕەکەم سەعات 6 دەڕوا، 6 دێتەوە، خوا وەکیلە. دوکانێکمان هەیە شەو ڕۆژ 15 هەزاری خێر نییە. شەو ڕۆژ پیاوەکەم 10 منداران بەخێو دەکات، 12 نەفەرین لە مارێ، خوا وەکیلە. ئەخە کەس جنێوە حکومەتە لۆ هەندە کەس لە مارەکی چەند کوڕی هەیە هەموو دامەزراندیە. لە مەعمەشیشی ئیش دەکا، جیرانمانە، لە مەسفا ئیش دەکا، لە کۆکە کۆلا ئیش دەکا، بەس مارەک هەنا کەس یعنی یەک منداری لێ وەرناگرن. والله گوناعە، بە قورئان گوناعە، والله گوناعە، بە قورئان. بۆش ذاتی خۆم هاتمە دەرکەی مەعمەشیشی، کتابەکەشی لە وەرگرت، گوتی هیچ خەمت نەبی. مقابەلەشی لەگەڵ کوڕەکەم کرد. والله کوڕەکەم سەعات 6 دەڕوا، 6 دێتەوە، خوا وەکیلە. والله زەرگم ژانێ دەکا. والله هیوادارم حکوومەتی هەرێم بێتە سەرخەت.